پێم خۆشە ئەگەر سەرنج و تێبینیەک یان شتێک وەبزان پرسیاری زۆرتان لەلا دروست بە، پێم خۆشە گوێتان لێ ڕاگرم. فەرموو، فەرموو، مایکە دەست دێ. حەزم کرد ڕای جەنابت وەرگرم لەسەر بابەتێک، وەکو با بڵێین وەکو پرسیارێکە لە تۆ. بەڵێ. لەسەر ناومێدی گەنجان کە تەوەرەکەشمان لەسەرەوەیە. ئێستا زۆرێک لە ئێمە با بڵێن لە بەشی هونەرە خوێنین یا لە بەشی وەرزشە خوێن یان لە بەشی هەر بەشێک بێت لە بەشەکان لە وڵاتی ئێمەیە وا باوە دکتۆری لێرە مەسەلەن لە پۆلی شەش کە دەرەچی دەرەجەت سەروو نەوەتەکان بێ ئەڵێنەوە بلیمەتە یان عەبقەریە وایە و زیرەکە، بەڵام بۆ کە لە وڵاتی ئێمەیە بەشی هونەری من ئەتوانم لە بەشەکەی خۆما مەسەن ببمە قدووە، بتوان ببمە ئەکتەرێکی سەرکەوتوو، یان لە وەرزشە ببمە یاریزانێکی بەتوانا، چۆن لە وڵاتانی تر پەرەی پێدرێشتە، بەڵام لە وڵاتی ئێمەدا ئەوەی پەرەی پێدرێ ئەوەی کە باسم کردووە هەروەها سیاسەتە. سیاسەتمەندارێک کە لێرە مەسەن چی بووە پلە پلە سەرەکەی مەسەن بۆ ئەو شتانە، من ئەتوانم مەسەن لەو بواری خۆمە هەوڵدەم تێبکۆشم، بەڵام ئیستا من حەزم لەو بواری خۆمە ئەمێ هەوڵی بۆ بدەم، بەڵام ئەزانم هەوڵی بۆ بدەم نابمە هیچە لێرە. ئەو بەشاقیت کردیتەوە تو نابی؟ زۆر بینراوە، زۆر بینراوە. مەسەلەن چەندین ئەکتەرمانەیە فەرموو گەشتونەتە چۆ، زۆربەی ئەکتەرمان ئێستا کرێ زانە. تەمەشا لێرە شتێک هەیە، مەرز نییە تو چ شتێک تەواو بکەی لەوەدا باش بی. ئاگداری ئەو خاڵە بە، چونکە زۆر جار ئینسان بە پێی نمرەکەی دەستە شوێنێک. با بڵێن ئێستا وەزارەتی خوێندنی باڵا کە تو تەقدیم دەکەیت لە زانکۆلاین ناوت لە شوێنێک دێتەوە، ئیتر وەزارەتی خوێندنی باڵا بۆ دیاری دەکە کە تو لە چ شتێکدا باشی. حەزی خۆت دەستنیشانی نەکردیە، ئەو حەزەی تو دەبی خۆت بدۆزیەوە، چونکە هیچ ئینسانێک مە لە تەوەرەکەی دیکە دە باسمان کرد، هیچ ئینسانێک لە ژیاندا زیاد نییە. حتمما لە تو لە شتێکدا باشی، بەڵام دەبی خۆت بدۆزیەوە لە شتێکدا کە تو تێیدا باشی، حەزت بۆی هەیە. ئەگەر حەزت هەبی، لیۆنارد داڤێنشی کە باس لە هونەر دەکەی، خۆ کەسێک بوو بڕوانامەی نەبوو، بەڵام تابلۆکانی ملیۆنان دۆلار دەکا. قەزدم لە چ دێ؟ لەبەرئەوەی حەز وای لێ کرد. ئەو حەزە زۆر گرینگە ئەتوو تێیدا بزان لە چ شتێکدا سەرکەوتووی. بڕوانامە، نمرە هەموو کات ئەتوو ناکاتە شت. غەڵەتە بەو جۆرە بیر بکەیەوە برێ وەڵای من نمرەی بەرزم نەینا ئیتر من ناتوانم ئەوە لە شتێ، نا، حەتمەن ئەتوو لە شتێکدا باشی، بەڵام دەبی بۆی بگەڕێی. مەرج نییە تو لە هونەردا سەرکەوتوو بی. لەوانەیە بوارێکی دیکە هەیە. لەوانەیە شتێکی دیکەیە، پسپۆڕێکی دیکەیە ئەتوو تێیدا زۆر زۆر سەرکەوتووی. دەکرێ پسپۆڕەکەت لەلایەنە لەلایەنەکان کە خۆت دۆزیەوە بیگۆڕی. بەڵێ. ما ئوستاز جان ئێستا قسەیەکت کرد، تۆ وتت باسی یەکێکت کرد لە وڵاتێک نازانم لە کوێ کە هیچ نەبووە دوایی بۆتە شت، بەڵام من باس لە وڵاتی خۆمانەکەم. زۆرێک لە هونەرمەندمانەیە ئەکادیمیش نین، بەڵام لە ناو بوارەکەدا وا ناسراون و یعنی زۆر زۆر سەرکەوتون، فەرموو بڕۆ ژیانیان ببینە لێرە. بەڵام ئەکتەرێک ڕێک قسەکەی منە. لە چی خۆیا دۆزیوەتەوە؟ ئەو ئەکتەرە یعنی هیچ ئیشێتری نییە، ئەکتەرە و هەتا ئیستا کابرا پیر بوو ئەکتەرە، هەر کەسێک بە ناوی کەس نایەنم، بەڵام لێرەدا هیچی بۆ نەکراوە. بەڵام لە وڵاتانی ئەوروپا فلیمێکی بەسیت، شانۆگەریەکی بەسیت دەکات ئەوەنە ناوی بڕوا لەوێ، یعنی لە هەموو جۆرە هاوکاریەک. فەرموو لێرە شانۆ ئەکرێ، شانۆگەریوانە 20 کەس نایە بۆ سێرکردنی، بەڵام لە وڵاتانە ئەکرێ فەرموو بڕۆ سێرکە، بەس ئەو پۆستەرەی بڵاوێکەنەوە لەوانەیە لە هەر لەو ڕۆژەیە بە بێ سپۆنسەر لێدان و هیچ شتێک 100 بلیت 200 بلیت بفرۆشن. جا مەبەستم ئەوەیە ڕۆژێک دادێ ئەتوم زانە کوردستان 20 ساڵ لەمەو بەر چۆن بوو ئێستاش چۆنە. 20 ساڵ لەمەو بەر کا ئەمە دەمانزانی ئینتەرنێت چییە، مەسەلەن بە دەگمەن ماڵەکە بوو ئینتەرنێت بەکاربینی، یان مەسەلەن سەتەلایت و شتی وا بە دەگمەن بوو ئەو شتانە وایە. هەان تەکنەلۆژیا هات و شت هات، ئیتر وردە وردە گۆڕانکاری دروست بوو. ژیان دەگۆڕێ، ژیان دەگۆڕێ، هەرەوها نامینێتەوە. دەزانم قسەکەی تو تەواوە. ڕۆژێک دادێ هونەر لێرە دەبتە لوتکە، ڕۆژێک دادێ هەموو اختصاصەکان هەموو گرنگی و بایەخ و ئەوەی خۆیان دەبیتن. قەت قەت ئینسان نابی نائومێد بی. ئێستا ڕاستە ئێستا هیچ شتێک نەکراوە، بەڵام 10 ساڵی دیکە، 15 ساڵی دیکە، تا نازانین ڕۆژگارە ئیتر ژیانە دێ. سەبر سەبر ئینتر ئیتر دەبی ئارام بگرین تا دەگۆڕێ ان شاءاللە.